خلکانیان جێبەجێ بکەن بۆ ئێمە ئیدانەی ئەو کارە زیێوانە دەکەین. داوا لەگەڵەکەمان دەکەین لەلایەنە سیاسیەکان دەکەین کە بە زووترین کاتژی ئەم داگیرکاریی تورکیا بوەستنەوانەیە. ئەو کەسانەی هەتا ئێستا هاریکار و هاوکاری دوژمنان و داگیرکاری تورکیا بوون ئەمڕۆ هەڵوێز وەربگرن بەرامبەر بە تورکیای داگیرکرد کە دەیانەوێت گەلەکەمان بچەوسێننەوانێ و لە ناومان برن. ئێمەی گەلی کورد هەتا شتەکان بە چاوی خۆمان نەبینین باوەڕ ناکەین. پێشنیاری ئێمەی گەلی کورد و تەفگەری ئازادی بۆ داگیرکاری تورکیا داگیرکاری تورکیا لە باشووری کوردستان لە ساڵانی پێشوانی ئێمە هاوار دەکەین و دەڵین ئەوانە نێتی پاکیان نییە بەرامبەر بە گەلەکەمان. ئێمە ئیدانەی دەکەین سوپای تورکیا هاتنیان بۆ ئێرە بۆ داگیرکاری هاتووە نەک بۆ هاوکاری گەلی ئێمە. ئێمە دەبینین کە دەیانەوێت ئەمڕۆ باشووری کوردستان تێک بدەن و ئەو خەونەی کە گەلی کورد هەیەتی بۆ ئەوەی کە حکوومەتێکی هەرێم هەیە و ئیدارەیەکی کوردی هەیە دەیانەوێت لە ناوی برن. بە ئاشکرا کەپەیەکان و ئەردۆغان دەڵێن ئەگەر بێت و ئەمڕۆ چادرێکی کوردی لە ئەفریقا هەڵبدرێت ئێمە دژی دەوەسینەوانێ و تێکی دەدەین. ئاخۆ ئەمڕۆ ئەوان هاتون هاوپانی هاوپەیمانی لەگەڵ گەلی کورد دەکەن بە ناوی هاوپەیمانیەوە، بەڵام بۆ بەرژەوەندی و پاراستنی بەرژەوەندیەکانی خۆیان و سوودی ئابوریە بۆ ئەوەی کە بتوانن شەڕی ئێمەی پێ بکەن و شەڕی گەلەکەمانی پێ بکەن. لەم ڕۆژانەدا ئەبوبەکر بەغدادی دەڵێت گوایە ئەوان خۆیان لە پەلاقاژەی مەرگدان و دەڵێن ئێمە داوا لە داعشەکان دەکەن کە بچن پەلاماری تورکیا و سعودیە بدەن بۆ ئەوەی داگیری بکەن. بەڵام ئەمەش یەکێکە لە پلانە نەزۆکەکانیان دەیانەوێت بیان و بدەنە دەست تورکیا و سعودیە بۆ ئەوەی بەشداری بکەن لە پرۆسی ئازادکردنی موسڵ و ڕەقەدا. ئێمە هەموو کاتێک گەلەکەمانەوە زۆر باش ئاگادارە کەەوەی کە دەیانەوێت داگیرکاری و دەیانەوێت ئێمە پەرتو بڵاو بکەنەوانێ و لە یەکمان دوور بخەنەوە. بەڵام خەونیان نایەتە دی و خەونەکانیان نەزۆکە. گەلی ئێمەی گەلی کورد لە هەر چوار پەرچەی کوردستان لە هەر جێگایەک خوێن لە یەک جێگا بێت لە باکووری کوردستان، خوێن لە جەرگ و دڵی وڵات پارێزەکانی باشووری کوردستان دێت. لە باشووری کوردستان ئەگەر بێت و درکێک بچێ بە پەنجەی مناڵێکی کوردە، ئازارەکەی خەڵکی باکوور و ڕۆژهەڵات و ڕۆژاوای کوردستان ئەیچێژن. لەبەرەوەی ئێمە هەمومان یەکین و ئێمە ڕێگە بە داگیرکاری تورکی داگیرکەر نادەین. ئەو خەونەی کە ئەردۆغان دەیەوێت بێنێتە دی خەونێکی سوڵتانێکی قەزەمی نەزۆک و خەونە نەزۆکەکانیان نایەتی دی کە دەیانەوێت جارێکی تر داگیرکاری لە کوردستانە بکەن و بیانەوێت ویلایەتی موسڵ و ناوچەکە بژێرنەوە ژێر دەسەڵاتی خۆیان. گەلی ئێمە وشیارە لەو ڕووانێ جارێکی تر ڕێگە بە داگیرکاری نادەین. قبولی ئەوە ناکەین کە جارێکی تر پۆستاڵ ڕەشەکان بێنەوانێ سەر دڵی گەلی کورد و سەر خاچی کوردستانەوانێ کە جارێکی تر قەتڵ و عام بکەن لە بەرچاوی گەلەکەمان لە بەرچاوی ڕۆڵەکانی گەلەکەمان. ڕۆڵەکانی گەلەکەمان ئەمڕۆ لە هەر چوار پارچەی کوردستانە لەسەر پێ ڕاوەستاون بۆ ئەوەی کە بتوانن بەرگری لە گەلەکەمان بکەین. هێزی گەری لاو شەرەفان و پێشمەرگە لە هەر چوار پارچەی کوردستانە لە جان فیداییدایە بۆ بەرامبەری بەدای هەموو داگیرکەریەک. ئێمە لێرەوانێ سوپاسی هەموو ئەو لایەنانە دەکەین کە بەشدار بوون، سوپاسی ئامادەبوونتانەکەین، هیوای سەرکەوتن دەخوازین بۆ گەلەکەمان. ڕزگاری بۆ ئێمەیە، ئێمە چاوچنۆکیمان نەکردو و تەماحمان لە خاچی هیچ کەسێکان نیە. سەرکەوتن هەر بۆ ئێمەیە، سەرکەوتن بۆ ئێمەیە. بژی یەکێتی گەلی کورد، بژی گەلی کورد. جارێکی تر سوپاسدانەکەم بەخێربێن. سەر سەر و سەر چاو.